ئەرینا شەخولئیسلامۆڤا ئەم خانمن مایشکارە زۆر جوانەی رووسیایە پێنج ساڵ گەڵفرێندی کریستیانۆ ڕۆناڵدۆ بوو. جابوونەوە ئێستا هەر کەس ئەبینێ پێی ئەڵێ محاولەیەکم بۆ بکە لەگەڵ کریستیانۆ ڕێکمان خەیتەوە. پەشیمانم زۆر وازم لێ هێناوە. ئەم کچە شۆخوشەنگە باڵایەکی بەرزی هەیە وەک لە هەولێر دەڵێن گەلێک نازدارە. لە 2010 بوو بە گێڵفرێندی کریستیانۆ تا 2015 بە یەکەوە بوون. کامێرا و فۆتۆگرافەر هەمیشە بەدوایانەوە بوون، باشتر بەناوبانگ بوو، بەڵام عیبێکی هەبوو لەگەڵ خەسووی نەیاکرا. هەر لە ئاوڵەوە چارەی خەسووی نەویستووە. بە کریستیانۆی وتبوو ئاخرجار ئەبێ یەکێکمان هەڵبژێری. دایکت یا من، ئەبیش وتبووی بەسیتە. دایکم هەڵەبژێرم، تۆش بۆکوێ ڕۆی بڕۆ. ئەم کچەوازی لە ماڵ و مێردی خۆی هێنا، ئێستا زۆر بێوەز ئەبووی. کریستیانۆ دوای ئەو ژنی هێنا دوو مناڵی لێ هەیە، پێشتریش دوو مناڵی تری هەبوون. معلوم نییە دایکی ئەو دوانەکەیە. ئێرینا 21 کریستیانۆ لەگەڵ ژنەکەی بینی خراپە، بەتەمایە لەوێەوە مەنفەزێ بدۆزێتەوە، بە تەلاقدانی بدا خۆی بچێتەوە لای کریستیانۆ. ئەم کچا تۆزی سەری لێ شێواوە. ئێستا کەپلی برادلی کوپەرە، ئەکتەری بەناوبانگی ئەمریکا. مناڵێکی شیان هەیە کەچی هەر چاوی لەسەر قەیمیەکەیە. حەزی لەمیش و لەویشە. پرسیویانە ئێرینا، کریستیانۆت دەوێ یا برادلی؟ گوتیتی هەردوو.